ئێ باسی سوودەکانی ئەو خواردنەمان بۆ بکە کە ئەمڕۆ بەنیازین لە ڕۆژێکی نوێ ئامادەی بۆ سوودەکانی باس کەم. ئێ تۆ خۆت وا وتت با تۆزە باس لە سوودەکانی بکەین. وا وتم باسی سوودەکانی بکەین. ئەرەوەڵا. ئێ خواردەکەمان چییە جارە پێش هەموو شتێ؟ ئەمڕۆ بەنیازین خواردنی قەرەخەرمان ئامادەکەین جا قەرەخەرمان بەڕاستی زۆر کات یعنی پێویستی بە گۆشت و ئەو بابەتانەش نییە لەبەرئەوەی خۆشەویستان تامی زۆر زۆر خۆشەویستان خۆشە. پێش ئەوەی بچنە لای کامێرەکەی لانە لانە نازانە قەرەخەرمان لێنێ ئەمڕۆ یە خۆی فێر کرد. وەڵا هەر بەڕاستی وایە یەک دوو جار لێم ناوە یان زۆر ڕەق دەرچوە یان زۆر زۆر نەرم بووە ئینجا ئەمەوێ بزانم هونەری لێنانی قەرەخەرمان چۆنە بە چ شێوازێکە ئەو step انەی کە من پیای تێپەڕیوم دواتر لەگەڵ خاتوو ڕۆژانە. قەرەخەرمان step ی ناوێ هەنگاوێ هەنگاو قەرەخەرمان کوردیە step ی ناوێ هەنگاوێ دەی ئەو هەنگاوانەی کە جەنابت دەتەوێ بیزانی لەسەر قەرەخەرمان چیە؟ وەڵای نەیڵم. شەر بێ نەیڵم. ئەوە نەموت. خۆشویستان نایزانێ خۆ کێشەکە لەوایە سە هەنگاوەکانی زۆر زۆر لێنانی ئاساییە قەرەخەرمان. ئەگەر من شتێکیش نەزانم بە شانازی ئەڵێم نایزانم نەک بڵێم ئەیزانم و دوایی کە دروستی کەم سەقەتی ئێ کەم باشە. نەزانین زۆر زۆر ئاساییە کە تۆ بتوانی قەیچەکە خۆتی پێ فێر بڵێی بکەی. نازانم ئەو پەڕی مانای زانینە ئەوەر وشەی نەزانم باشترین شتە بەس ئەمڕۆ ئێمە خاتونێکمان هێناوە شێفە بۆ وانیە وەکو جەنابتن کە نازانن قەرەخەرمان لێنن ئەخوا قەرەخەرمان بە گۆشتەوە خۆش قەرەخەرمان بە ئاوی گۆشتەوە گۆشتی زۆر لەگەڵا زۆر بێ زۆر زۆر تایبەتە خۆشە. ئینجا شتێکی تریش هەیە قەرەخەرمان هەر گۆشتەکە خەنە ناوی بە ئاوی گۆشتەکە لێنن و گۆشتەکەش لەناو خۆیەتی ئەوەش زۆر زۆر تایبەتە. چۆنە ئەوە چۆنە چۆن ئەیزانی ئەوە؟ من ئەوە دایکم خواردووتە زیاتر؟ بەڵێ دایکم دروستی ئا کردووە خواردوومە. ئەڵا لەوان لە خۆ خواردنەکە خۆشم عەیب ئەیزانم ناڵێم دروستم کردووە بەڵام تۆزە قەرەخەرمانەکە ڕەق دەرچوە با بزانم بۆچی وایە ئێ خۆ ئەشزانم لەوا چێ ئاوم کەم تێکرد تۆزە ئاوی زۆرتر تێکەم ئەوەش حەلە بێ. تەواو قەرەخەرمان بە گۆشتەوە ئەمڕۆ شێوازی ئامادەکردنەکەی خاتوو ڕۆژان جومعەی شێف ئەمڕۆ دەستڕەنگین لەگەڵمانە بێت بۆ ئەوەی بۆمان باس بکات چی بکەین و چی نەکەین قەرەخەرمان ئەخوسێنرێ ناخوسێنرێ باشە ئەکسەر لێنرێت جا ئێستا چۆن چۆنیە چەند جۆرە قەرەخەرمان هەیە بەس ڵام هیچی تامی قەرەخەرمانی کوردی نایە ئاری ڕاست جا ڕاست لە ماوەی ڕابردووە لە هەفتەی ڕابردوو ئەوانەیە بۆ ڤیدیۆیەکم بینی بەداخەوە لە social media یە هەندێک لە بازرگانەکان ئێستا پەنایان بردووە بۆی کە فێڵ لە قەرەخەرمانی شا بکەن قەرەخەرمانیان هێناوە ڕەنگیان کردووە بۆی بۆیاخیان کە کردووە سەوز بێ بەداخەوە. بەداخەوە کە ئەمە بە هیچ شێوازێک ناچێتە چوارچێوەی کە تۆ بە خۆت بڵێی کەسێکی بە ویژدانم، ئەو پەڕی بێ ویژدانیە کە تۆ بتوانی لە ڕێگای ڕەنگکردنەوە بڵێ ئەمە قەرەخەرمانێکی کوردیە و پێشکەشی با هاوڵاتیانی ڕاستە با بکەی. بچین بەلای وەستای قەرەخەرمان با با بڕۆین. با بچین بەلای وەستای قەرەخەرمان و قەرەخەرمان بزانین شێوازە دروستەکەی لێنانی چۆنە خاتوو ڕۆژان گیان بەخێر بێی خاتوو بەیانیت باش ڕۆژان بەیانی باش. زۆر بەخێر بێیت. باشی شکور. بەخێر بێی زۆر یاخوا. بەخێر بێی. ماشەڵا سەر مێزەکە و ڕازانۆتەوە ئینجا لەگەڵ ئەوەی کە ئەمڕۆ قەرەخەرمان ئامادە ئەکەین خاتوو ڕۆژان لەگەڵ خۆیا ئەم دوو ڕێحانەیەشی بۆ یاخوا هێناوین بەخێر ئاری بێ هەری بۆنی خۆشمانە ستۆدیۆ زۆر خۆش هەری کردبوو باخی خۆتانە کورە هی ماڵی خۆمانە ماڵی خۆشتانە ئێ لە باخی ئا خۆ لە باخەکەی ماڵی خۆتانە نەوەڵا لە لە ئینجانەیە ئینجانەیە بەڵێ بەڵێ وەڵا جا زۆر خۆم زۆر ئینجانەکە ڕەنیوە ئەمڕۆ بۆنیتە گیان نا هێناوتە ئەم خۆش زۆرمان کردووە ئینجانەکە ئاخر دیارە زۆر گەورەیە لە قاتی سەریشەوەین یاخوا بەخێر بێ یاخوا لە خاتوو شەر ڕۆژان ساغ زیشتان بێ زۆر نییە بەخێر بێی سەر قوربان چاو یاخوا سپاس بەخێر دەکەم بێی سەلامەت خاتوو بی ڕۆژان زۆر باسی قەرەخەرمامان کردەوە بۆ بەڵێ وانی کە وەکو من و لانا نازان وەڵا من نا وەکو وانی ئێ وەکو لانا تۆی نازان زانی بەڵێ ئێ باشە ئەزانی با چی پرسیارێکی خاتوو لەکەم ڕۆژان گیان پرسیارێکی لێ بکە بڵێ قەرەخەرمان چۆن لێنرێ نا هەر باس جارێ باسێکی بکە بزان قەرخەرمان یانی چی باش خواردنێکی چییە خواردنێکی کوردیە کوردیە قەرە زۆر یانی باش ڕەش ئافەرین خەرمانیش ئەو خەرمان ئێ با پاکی کەم با من هەندێک زانیاری لەسەر ئەو خەرمانە باس کەم زۆر باش ئەڵێ مانگ خەرمانەی یاوە بۆچی مانگ خەرمانەی یاوە مەبەستی لە چیە یعنی بازنەی بوو لە کوردەواری خۆمانە خەرمانیان کە کۆ کردوێتەوە واتە گەنمیان کە کۆ کردوێتەوە کەڵەکەیان کردووە وەکو خەرمانیان لێ کردووە واتە خڕیان کردوێتەوە با بە کوردەوارێکی خۆمان بڵێن خڕیان کردوێتەوە دواجار کردویانە بە قەرە خەرمان و سووتاندویانەوە بەم پرۆسەیە تێپەڕیوە ئەم قەرە خەرمانەش یانی لەبەرەوە عوسمانەکان پێڵم کاتی قەرە خۆی کە خەرمان هاتوون ئێ کاتی خۆی کە هاتوون ئەو وشەیە لە لای ئەوانەوە بەجێ ماوە ئینا خۆزگە بمان وتایە ڕەشە خەرمان. نە خۆی ئێ گوڵە پڕوزەی پێڵێن. گوڵە پڕوزە. خۆی بە ئەسڵ ها ئێ هی ئەکە هەورامیەکانە. پڕوزرێ ئێ ئەخۆ بە هەورامی. ئا بە ئێ هەورامی گوڵە پڕوزە هەورامی ئیتر ئەو جەنابیشت؟ گیان نا. ئێ دە تەواو باشە زانیاری بۆ عوسمانیەکان هاتوون ها قەرە بە واتای ڕەش دێ تر بینیویانە کورد خەریکی ئەم ئیشەیە خەریکی سوتانیەتی ئەوانیش ها سوتانویانە گوڵەکەیان سوتانوە تر ئەو قەریان خسۆتە پاڵ. ئەو خەرمانە و بۆ بە قەرەخەرمان و کردیان بە هی خۆیان بەس ئەسڵی هی خۆمانە هی خۆمانە خواردنێکی کوردی تەواو. بەڵێ ئیتر هەر یەکەو بە جۆرێ لێنێت هەیە بە پڵاو لێنێت هەیە ئەیخوسێنێ بەڵام قەرخەرمان عادەتەن جیڕێکی هەیە ئەو جیڕەی هەیە چەناوی تێکە وەکو ساوەر نییە ساوەر خێرا ئەکوڵێ بەڵام قەرخەرمان وا نییە هەر جیڕێکی ئەمێنێ ئینجا گەر تۆزێ شارەزا نەبی هەر بەو ڕەقیە ئەخورێ وەکو ئەوەی لێ کە من لێم نابوو ڕەق بوو ڕەق باشە ئەگەر ئاوی زۆرتر تێکەی چارەسەر نابێ هەر قەرخەرمانە زیاترە وشکە ئێمە تەماتیکی بۆ پاکەکەین بە توێکڵەوە نا لەگەر پیازەکە بۆی سوورەکەی نە بۆی تۆزێ ها تەڕ و نەرم بێت قەرخەرمان بەڵێ بەڵێ ئەتوانی بیخوسێنی ئەتوانی بکەی بە پڵاویش قەرخەرمان سوودی زۆرە. لەگەڵ ئیشەکان ئێمەش جا جا قساکەین جا بە گۆشت خۆ کێشەو نییە لە کاتی ئیشا قسەش بکەین نا نا کێشەم نییە تۆ پرسیار لە هەیە بۆیە ئەڵێم ئەڵێ هەیە تەنها سەرنجم لای ئەوەیە کە خواردنەکە دروست کەم بەڵێ ڕاست دەکەی بەس ماشەڵڵا خانمان ئەوەتان باشە یانی کێشەتان نییە کورە ئێمە خانمین ژنی ماڵەوەین ژنی دەرەوەین یاخوا لەشتان یاخوا لەشت ساغ بێ خاتوو ڕۆژان جا هاوسەرتە لەگەڵ تا هاتووە گیان بەڵێ هاوسەرەکەی و ئەو دوو مناڵە خێری توێوە نییە گیان بەڵێ بەخێزانی یاخوا بەخێر بێن بەخێر بێن سەرچاوان. لە دوکانەوە هاتوون وانیە وایان پێ لە پیرەمەگرون. پیرەمەگرون یاخوا بەخێر بێن. لە پیرەمەگرونەوە تا ئێرە یاخوا بەخێر بێن یاخوا سەلامەت بی جا با گۆشتەکە بشۆینەوە. قەرەخەرمان بە گۆشت ئامادە ئەکەین یەکەم جار یەکەم جا با خەریکی ئەبێ گۆشتەکە بین گۆشتەکە لەبەر بکوڵێنی وەنیە؟ گیان ئارە وەڵا ئابی لە بەکاڵی. باش تاو گۆشتەکە ئەشواتەوە. قەرەخەرمان سوودی زۆرە خۆشەویستان یەکێک لەو سوودانەی کە قەرەخەرمان هەیە چەنە ئایپادەکەشم بیر نا نا ناچی قەربا بێنە نا نا لێرەیە بۆ ستا باسی سوودەکانی قەرەخەرمانمان بۆ بکە کرداری هەرس خێراکە هەر کەسێک ئەیەوێت زوو یانی ئەو خواردنی کای خوات هەرس بێت قەرەخەرمان یەکێکە لەو خواردنانەی پێچەوانەی برنج کرداری هەرس خێراترەکە و زووتر لە نێو مەعیدەیا هەرسە بێت و کێشەی هەرس ئەوە نایەڵێ ئەو کەسانی کانەوێت کێشی لەشیان داگرن ئەتوانم پەنا بەرنە بەر قەرەخەرمان و بۆ قەرەخەرمان و نازانم من ئەمەوێ لەوە تێبگەم بەڕاستی قەرەخەرمان لەگەڵ برنجا هیچ جیاوازەکەی زۆر زۆر چ جیاوازێکی هەردووکی برنج لە سەتا سەتی پڕۆتینە قەرەخەرمان لە سەتا شەستی پڕۆتینە ئەمە جیاوازێکی جێگرەوەی برنجیش داینێ بەتوای جێگرەوەی برنج لە جیاتی برنج ها هەرسکردنی ئاسانترە وە زۆرتریش ئەمێنێتەوە بۆ کەسانیشیان ها ڕجیمەکەن ئەیانێ زەعیفن. ئینجا شتێکی ترم خوێنەوە لەسەر ئەڵێ ئەگەر بێت و لە بۆ نمونە بەیانیان قەرەخەرمان ناخۆن عادەتەن نیوەڕۆان نیوەڕان بیخۆ ڕۆژە بە درێژایی ڕۆژوتانی نان ئێوارە نەخۆی چونکە ئەمێنێتەوە کرداری هەرس خێراکە ئەی کە کرداری هەرس خێراکە چۆن یعنی ئەو وەختە وزەت زووتر ئەیاتێ مەبەستی لەوێکە وزەت ئەیاتێ هەستی کە کرداری تێربوونت هەرس ئەیاتێ خێرا بکا ئەو وەختە زووتر برسی تێبێتەوە ناوانی ئەوە غەڵەتە هەر شتێک کرداری هەرس خێراتر بکا واتە ئەم خواردنەی ئێ زووتر پاڵاوت هەرس ئەکرێ لە مەعیدەیا نامێنێ ئەو وەختە دە تۆ برسی بوەستە تێبێتەوە دە تۆ بوەستە بوا پەناکەی ئەو هاوڵاتیکی خۆشەویست لەو فیستیڤاڵەی تۆ نایەڵی لە ئەنا خان قسەکە ئەوەتە. وەڵای ئەزیزان ئەوە نایەڵێ خۆم شتەکەی بۆ ڕوون کەمەوە خۆشەویست ئەگەر ئەمان بینی. خۆم لێرە ئەڵێم قەیناکا ئەم زۆرتر حەزەکا قسە بکا لەبەرۆ ئارەوەڵا خۆشەویستان لە مەجالەکەی ماڵەوە مێڵم با بۆ لە خۆی ماڵەوە قسە زۆر بکەین. ناتوانم قسەکەم هەموو ئەوەی هەمە لێرە ئەتوانم دەی کاتێ خواردنێک لە نێو مەعیدەیا زوو هەرسە بێت ئەوەی کە پاشماوەکەی لە نێو گەدەیا کە ئەڕواتە دەرەوە ئەوە جیایە ئەوەی کە ئەمێنێتەوە زوو خێرا تێکەڵی خوێنە کە تێکەڵی خوێن بوو وزەی یایتێ ئەوە مانای وایە تۆ تێری خۆ تۆ دەمارەکانت مێشک لە ڕێی دەمارەکانەوە ئاماژە بۆ تۆ نێرێ ئەڵێ برسیتە یان برسیت نییە باشە باشە لەبەرئەوە خۆ ئەمە یەکێکە لەو خواردنانەی کە بەڕاستی هەستی تێربوون ئەیات بە مرۆڤ و وا ئەکات کە کەسێک بە درێژایی ڕۆژەکەی تێر بێت. باشە باشە یەک پرسیار ببورە لانا خاتوو ڕۆژان بەردەشۆر چییە ئەڵێ بەردەشۆری قەرەخەرمانەکەی بەردەشۆر گورە ئەوە برنج چۆن چۆنی ئەکرێ ئەما ئێستا ئەیەوێت یان پاکە ئەم قەرەخەرمانە؟ ژیان وەڵام قەرەخەرمانی قەرەخەرمانە کوردی پاک و جوانە ترە بەس هەم ئەمە کاتی قەرەخەرمانی کوردی عادەتەن قەرەخەرمانی کوردی وا بزانم وا باشترە زۆرتر بیشۆیتەوە و لەبەر ها بەردەشۆری پوش و کەی وانیە؟ پەڵاش و ئەو ڕەشیانە ها سوک بوونە سوتاون ئەوا کەوێتە سەر ئاوەکە. ئەی بەردەکە چۆن بەردەکە. جیا ئەکرێ ئەبینم من دایکمم بینیوە لە مۆی وەڵا کاتە ڕاست شتێکی تر دەکەی. ئاواک لە ژێرەوە ئەوەنە بەرد ئەگەر ئەهێڵێتەوە. ئەوە جی ئەو کاتەی ها کە ئەسوتێندرێ خۆی عادەتەن برنجی کوردی و قەر خەرمان و ئەگەر لە شوێنێکی پاکا بێ ئەو بەردەی تیا نابێ وایە. بەڵام ئەگەر شوێنەکە پیس بێت تەبعەن بەردێکی تیا زۆری ئەچێ. تیا ئەچێ و پێویستی بە بەردە شۆرە. ڕاست. ڕاستە. جا ئیتر ئێستا قەر خەرمانەکەمان ئێستا پاک قەرە شۆینەوە خەرمانەکە نیە. جا باسی هەنگاوەکانمان هەمووی بۆ بکە خاتوو ڕۆژان زۆر لەگەڵ. باشە ئەوە ئێستا گۆشتەکەمان خستە سەر پاک شۆریمانە باشە. و سومانە سەر با بکڵێەوە لەگەڵ قەرخەرمانەکانە بێت باشە تامی نیە بێگومان. دوایی. ئەمە بە جیا دانەی گۆشتەکەیان تێکەڵی وەڵا هەر کەسە و حەزی قەرەخەرمانەکەی بە ئەکەی؟ جۆرێ لێتی حەزەکا بۆ نمونە قیمە لەگەڵ قەرخەرمانا سوورکاتەوە هەیە هەیە گۆشتەکە ها ئەڵە کزێنێ ئینجا قەرخەرمانەکە بەسەری هەرکام بەیەکەوە بکوڵن هەیە بە جیا دایانە لەگەڵە ئیتر هەر کەسە و بە ئارەزوو ئەو خۆی. بۆیە دوای ها کە شتۆ لێم پرسیت وتم ئەی کوڵێنی وتت قابیلە بە کاڵی بە کاڵی گۆشت ناخۆین خۆشم ئەزانم بەس وتم بزانم یەکسەر قیمەکە لەگەڵ ئەوەیە باش. وتم بزانم لەگەڵ ئەوەیە بۆ نا من نا ئەی بە جیا کوڵێنی قەرخەرمانەکە بە جیا کوڵێنم گۆشتەکەش بە جیا. باشە باشە ئێ. ئیتر ئینجا زەڵاتەیەکیشی بۆ ئەکەین هەیە حەزی لێیە لەگەڵ شلی بامیە. شلی بامیەش زۆر خۆشە لەگەڵ قەرخەرمانە. شلی بامیە لەگەڵ قەرەخەرمانە. ئینجا بە تایبەتی ها ئیتر بەرەو ساردی ڕۆین وەرزی پایزە. باشە. زۆر خۆشە بەس ئێمە ئەمڕۆ لەگەڵ تۆ زەڵاتەیەکەین. چۆن ئەزانی کە قەرەخەرمانە قەرەخەرمانی کوردی بێ؟ ئێ هەر بە خۆی چیا دیارە. دیارە؟ سەها قەرخەرمانەکەمان ئەمریکیەکەمان هەیە کە ئەیشۆیتەوە هەمووی ڕەنگە سەوزاوە سەوزاوێکی باشە لە کاتی لانانیشا چواردەوری مەنجەڵەکە ڕەشە بێ بەڵام قەرخەرمانە کوردیەکە وا نییە. هەر بە بۆنیشا ئەزانی. کاکە بۆ ناسکترە. ئەمریکیەکە چەند بیکوڵێنی هەر ناکوڵێ بڕوات هەبێ. کوڵانێکی زۆر زۆری تامێکی کەزانی زۆر ڕەقاخ ئاوا خوێ. وەرە چوو هەموو شتێکە خوێ. هەموو شتێکە خوێ بەس بەر نا. بەر ناخورێ ژنان خوێ بە ناخورێ. جا بە دەستێکەین بیشۆینەوانێ. بە بیشۆینەوە. نا با بیشۆین وەڵا ناسکە. بەردیش ئەگەر زۆر ئاودانی پیانی لەوانێ بخورێ. قەرەخەرمان گەنم قەرسیلەی هەیە قەرسیلە زانی یان چی؟ قەرسیلە واتە ئەم لاسیکە ئەم لاسیکی کە بە ڕێحانەکەوێ کاتە قەرسیلەکەی سەوزە بێت گوڵەکەی گوڵێکەکە گوڵێکی زۆر باشەکە ئەم گوڵانە بۆنمە یەک دەنک گەنم ڕەنگە چوزانم هەشتا دەنک گەنم بێنێتەوە لێ گوڵەکە کاتێک گوڵەکە تۆزێک بەرەو زەردبوون ئەچێ ینی سەوزە تۆزێک بەرەو زەردبوون ئەچێت لەو کاتەی ئەبێ قەرەخەرمان دروست کەین نەک قۆناغی شیری کە ئەیخۆین شیرێکی تیایە نا بەڵام ماوەیەکی دوای کە شیر تۆزێ ئەوە چەند هەفتەیەک بەسەر قۆناغی شیرەکە تێپەڕێ کە ئەیخەیتە دەم تۆستەکەی کرتەیەکی هەیە. ئیتر من ئەوە نازانم ئەوە بۆ بینەران بەجێڵین ئەگەر ئەو زانیاریە و تۆزە ڕاست زەردە بێ بێ ینی خەرمانەکە چۆن کاک زەردە بێ. کریڤان لێوە ئاڵێ وان نییە. وانیە کریڤان؟ بابا وایە من زانیاریم لەسەری خوێندوەتەوە وانیە ئەو ئەگەر شتێکیشی لێ زانیارەکانمانە بڵێن وانیە. دانولە. کاک تارق ئەڵێ وانیە. کاک تاریق ئەڵێ وانیە. کاک تاریق ئەڵێ وانیە. ئینجا لانە خان. نا کاک تاریق ئەوە شەوی پێی مانەوە دەستەکەم. سەیری کە چ ڕەشاوی و وایە. ئێمە من بە شێوازی پڵاو لێنم. ئەها توانی بە زۆر شێوازی پڵاویش لێنی. ئەها یانی ئەمڕۆ پڵاوەکە قەرە ڕۆنی خەرمان بە بە شێوازی پڵاو. بە پڵاو دروست ئەئا. دەکەین ڕۆنی تێ وایە؟ ناکەی واتە. جا نا نا نەوەڵا هەر وەک ئەو کە باش. ئا ئاوەکەم پێشتر بۆی گەرم کرد. ئێ جا زۆر با زۆر باش. با هینەم تەواو کەم. فەرموو زانیارەکەو. ئەو گوڵە کاکە ئەکاتە ئەو قۆناغی کە قرتەیەک لە دەمتا هەیە ئەو کاتە ئەسوتێنرێ لە شوێنی تایبەتە. کردوتە خۆ وا. جا من ویستم ئەوە باس کەم لەگەڵ ئەژی برامە ئینجا ئەو وەختەی کە ئەسوتێ ئاوایەکی لێ بکە بیخۆ یەک تامی هەیە لە هیچ تامێکی تر ناچێت قەرەخەرمان ڤیتامین بی حەڤدەی تایە خۆشەویستان واتە هەر بە شیری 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 گەنم بخۆ ئەوە بی حەفتەیە ئێستا دۆزراوەتەوە توێژینەوە هەیە ئەڵێن دژی شێرپەنجەیە هەتا کەسێک ئەوانە بخوات بۆ لە شێرپەنجە پارێزراوە بێ گەر گەنمی یان شیری ناو گەرمەکە بخوا جا لەگەڵەژی برامان زۆر حەزمان لەو بوو بە گەرمیەوە بخۆین ڕۆژێک بەلای دەغلێکا ڕۆیشتین وتمان بۆ تۆزێک ئا ئەوەنە نەسووتێنین بەس تۆزێ وەکو قەرەخەرمانێک بخۆین ئەو کاتە سەردەمی شقارتە بوو نەک سەردەمی چاوە وەڵا ئەو شقارتەیەمان لێ وەکو بەنزین بۆ ناڕۆیشت هەمووی گەڕی گرتە ئەرە واللە لەگەڵ خەڵکەکەیان کوژانەوە تێگەی نەیانزانی ئێوە بوون نە وەڵا تۆزە خۆمان بیانزانێ هەر ئەیان کوشتین لەبرەوە لەگەڵ خەڵکەکەیا جنێویشیان پێ جنێویشیان ئێمەش بۆمان وەرەگرتەوە جار جار چونکە حەقمان بوو. ئێوەش سەرقاڵی ئەوە بوون کە خەریکی کوژاندنەوەی ئاگرەکە بوون لەگەڵیانە. ئێه. خاتوو ڕۆژان بەس ئەیخەیتە ناو ئاوێکی سارد بوو یان نا گەرم نا بوو؟ ئاوەکەم ئاوەکەی پێشتر بۆی پێشتر گەرم گەرم. کرد وتم لەبەر کاتی بەرنامەکە ئاوەکەم باش. پێشتر بۆی گەرم کرد و قەرخەرمانەکەم تێ کرد با جارێ باش. خۆی لەسەر بێ سەر تەماتەیەکی بۆ حازرە با کەم. ئەمەشە بۆ ئاوێکی پیاکەم وتی باش. تەماتە بەبێ تۆکەڵ وانیە؟ ئا ئا بەبێ تۆکەڵ بۆی ئەیخەیتە ناو نەن قەرەخەرمانەکە؟ گیان بەڵێ لەگەڵ ڕۆنی پیازەکەیا. بۆ جیڕەی نەمێنێ. نا هەر تۆزە نەرم و شلیەکی یادێ. ئەها ئەوە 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 یەکێکە لە تەکنیکەکانی ئەو نەمانی ئەو جێڕیە. هاوسەرت باشە ئەی هاوسەرت ئەگەر ناوی چیە؟ هەردی. ئەگەر ئەو هەردی. کاک هەردی. هەردی. ئەی کاک ئەگەر ئەو هەردی. تەماتەی تێنەکەی؟ گیان. قەرەخەرمان لێنێ لە ماڵەوە کاک هەردی. دەرەجەیەک ئاڵێ. نا نا خواردنەکانم خۆشە بەتامی خۆم نەبێ. یاخوا لەشە یاخوا ساغ بێ. سەلام. ئەگەر ئەو تەماتەی تێنەکەی خۆ نابێ؟ کێشەی نییە بەر وەڵا خۆ کێشەی نییە بەس ئەها نەرم و شل و خۆشترە. ئەها. ڕاستە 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 خۆی ساوەریش هەر وایە تەماتی تێکەی زۆر خۆشە. وەڵا ئەوە زۆر بۆ من تازە بوو ئەو شتە من وایە. لێ یەکێک لە نەرموشلێکی ڤیدیۆکانە هاتێ. کە بە ئەها خۆم فێرە کرد یەکەم جار کە ویستم قەرە خەرمان لێنم ئەوەی خواردنی تیا بوو ئا. خواردنی یوتوب ساوەر بە یوتوب ساوەر بە گۆشت ناوی توێ ساوەر بە یوتوب. ئاری گیان بە یوتوب بێ بە گرنگ ئاوا ئەوەیە live بێ لەبەر دەستا بێ موهیم ئەوەیە دواتر کە دامنا لەسەر بیخۆ. سفرەکە بخورێ. فرە گرنگ ئەوەیە گرنگ برسێتی بیخۆ. نەمێنیتەوە. گرنگ گرنگ ئەوەیە کە برسێتی نەمێنێ. ئای گرنگ ئەوەیە دەستەوسان نەبی. ئەی چۆن؟ هاوسەریشم ڕاگەیاندنی تەواو کردووە. کێ؟ هاوسەرم. بەڕاست؟ وەڵا. ئای سڵاو ڕێز و خۆشەویستیمان بۆی هەیە. زۆر ئێ سوپاس دەکەم سەلام باسی گیان. کێومان بۆ بکە تۆ خۆت هەر شێفی وەنیە؟ بۆ منە خواردن بۆ هیچ شوێنێک ئامادە نا ئەکەی؟ وەڵا من بە حوکمی ئەوەی دەوامەکەم نا وەڵا مەجالی ئەوەم نییە. هەر لە ماڵەوە؟ گیان بەڵێ. یانی delivery و شتت هەیە؟ مەسەن خەڵکێک داوا بکا شتێک دروست بکەی یان نا نا؟ وەڵا ناڵێم حوک دەوامم هەیە بەس دەوامت ئەی هەیە. مامۆستام. ئای لەشت ساغ بێ. یاخوا سەلامەت بی نا ئەی وەڵا چۆن ئێمەش. هاوڕێیانمان ئێوەیان دۆزیوەتەوە؟ گیان. خۆش پرسیارە. ئاخر. وەڵاهی لە ڕێگەی وەنیە؟ بەیان خانەوە. ئەها بەیان خان لە سڵاو گروپی ناڵێم ئەوانی؟ گیان لە هاوسەرم گرو. لە گروپی ئەوانە. ناڵێم ماوە چونکە خۆی بەدوای ئەو شتانە ئەرێ دەی تەواو یاخوا بەخێر ڕاگەیاندنی تەواو کردووە یاخوا یانی سەلامەت لە بی. فیستیڤاڵ و شتەکانیشا بەشداری ناکەی تۆ؟ گیان من نەوەڵا یەک دەوام بکرێتەوە مەجالم نابێ حوکمی دەوام تاقی لە دەوامی تاقی کەش هەر فرەی کەواتە ماڵە منداڵ خاتوو ئەکەوی. ڕۆژان شێفی ماڵی خۆیەتی وایە؟ شێفی ماڵی خۆم بەڵێ. دەی یاخوا لەشت ساغ نەوەڵا بێ بە و حوکمی تەندروست دەوامەوە باش بی ئیشەڵا. یاخوا لە چ سەلامەت بی. خواردنێکا بۆ نموونە زۆرت پێ چوو تا بە تەواوەتی فێر بووی ڕۆژان خان؟ وەڵاهی نازانم بڵێم بۆ نموونە هەر لە مناڵیەوە ها چکو کچە گەورەی ماڵی خۆمان بووم. باشە. تر زۆربەی خواردنەکانم زانیوە لەگە گەورە بوونا فێری خواردنەکانیش بووم. دەی لەشت ساغ بێ. قەت هیچم لێ عاسی نەبووە. هیچ سەقەت نەکردووە قەت؟ گیان وەڵا وەکو سەقەت کردنا بەس جار جار خواردن هەر ئەسووتێ کەسێ خواردنی نەسووتێ جار وایە بیرت ئەچێ. ئەوە من گوێم لە هاوڕێیان نییە. من گوێم لێ بوو کاک هادی هاوسەری کاک هەردی. کاک هەردی کاک هەردی یا کاک هادی؟ هەردی. کاک هەردی کاک هەردی زانیاریەکی پێداین لە جۆمانەوە ئەڵێ بەخۆم دەرچووی کشتوکاڵ و ڕاگەیاندنیشم تا تێگا لەوەی کە لە ڕاگەیاندنە چی پێویستە بیڵێین و مادام دەرچوو کشتوکاڵیشە زانیاری هەیە ئەو میوانەکەی تۆژە کاک هەردی ئەڵێ دوو جۆر لە قەرەخەرمانمان هەیە سووری لەگەڵ کوردی سووریەکە هینا بەردی زۆرترە تامیشی وەکو کوردەکە خۆش نییە کوردیەکەی خۆمان تۆزێک هەیەی بەڵام تامی زیاترە ڕەنگایەتەوە ئەمانە بۆ خۆی بەم شێوازە قەرەخەرمانی کوردی سووری لێکتری جیاکرێتەوە بۆنی گۆشتی کردووە هەستەکەم بۆیە یەت بەرەو ئەم نا لە تۆ تۆ هۆرمۆنێکەیە هەندێک ئاژەڵێ ئەگەر مرۆڤ لە ترسا دەری بە زیاتر بۆی یەت تۆستەکەم وا بەقەی دوو دەقەیە ئەم پشیلەیە لە من بترسی تا ژیانمان شتێکی تر بوو. من بڕۆمە کوێوە؟ تۆش لێ ترسی؟ مەترسن بێوەیە. ڕۆژان خان با من و تۆ بڕۆین قەرەخەرمانەکە بەسەر ئاریا بەجێ. باشە ئەمن لەم قۆناغەیا وەستین با وچانێک وەرگرین. زۆر باشە. باشە دەستەکانت خۆش بێت. وچانێکی کورد وەرگرین هەتا ترسی هەردوو خاتوونە ڕەوێتەوە گەڕینەوە لاتان خۆشەویستە. خۆشەویستان لە لای خاتوو ڕۆژانین بۆی بزانین پڵاوە قەرەخەرمانەکە بەخوا لێوە بۆنی هاو وایە من تۆزێ ناساغم بەخوا تۆزێ خۆمێن بەلایە قەی ناکە باشە پیا بۆ چەوە ناڵێ ئای لەبەرەوەی بۆنی قەرەخەرمانەکە خۆشە بابەتەکە گۆڕ لەبەرەوەیە وەڵای من ئەوە ناڵم هەستەکەم نەک هەستەکەم هەر واشە بزانم خاتوو ڕۆژانیش لەگەڵ مایە ژن زۆر بە غیرەترن بۆ نەخۆشی وەنیە خۆی شتەکە وایە عیلاقی بە پشتگیریەوە نییە دی تۆش ئیشەڵا باشەبی ئیشەڵا خوای گەورە شفا بە کەسیش بە دوای خۆی ناڵێتن ماڵ وەنیە بۆنی قەرەخەرمانەکە زۆر تایبەتە تەماتەکەشی پێوە دیار نییە زۆر زۆر تایبەتە بۆنی باوەڕکە یەک یەک بۆنی هەیە خۆشەویستان ئینجا ئێستا لەوانەیە پرسیار بێ لای بینەران ئەڵێن ئەی کوا گۆشتەکەن؟ گۆشتەکەمان خستە بوخارەوە. گۆشتەکەمان تۆزێک پێ نەگەیشت بوو خستومانەتە بوخارەوە تۆزێکە بۆمان نەهێنن ونیە؟ ئەگەر گەیشت گەیشت نەش گەیشت قەی ناکە بەڵام وەرە گات. ئینشاڵڵا ئینشاڵڵا بەڵام منشی نەمابوو. زۆری نەمابوو نیە؟ وایە جا تەباخەکەمان لە دەرەوەیە و هەوای ئەم و بەڕیدانە لێیە تۆزێک. باسێکی زەڵاتەکانمان بۆ بکە ئەمە کەلەرم و چی کەلەرمی چی مۆرە ئێ خۆ بە هەنار و ئاوی لیمۆ خۆم پێوە کردووە. جا زۆر جوانیش ڕازانوتەتەوە. زۆر سپاس دەکەم سلێ وەڵا تا بمێنتەوە ها تامی خۆشترە بێ ئەمەشیان تەماتە و ئەمەش خەیار پیاز ئاوای ڕازێنیتەوە بە کاکایەتی هەر گیان بڕواتە بێ من بەردەوام زەڵاتە بۆڵە ئەخۆین بۆڵیش ئەکات ها بۆڵە بۆڵیش ئەی ئەکات قابلی لە پیا بۆڵە بۆڵ نەکا پیاو بێ بۆڵە بۆڵ ئەگەر نابێ ڕەخنەیەکی لێ ئەی چۆن بدۆزێتەوە ئەی چۆن من ئاری یەک تەبیعەتی هەیە ڕۆژان خان خواردنەکە ئەخوا ئەیخوا هیچ کێشەی نییە کێشە باشە نییە. دوای لە ئاخیرا ئەڵێ خۆزگە ئەم خواردنە ئەمەی کەم بوو خوێی کەم بوو خوێی زۆر بوو ئەو بەهاراتەو تێنەکرای ئەم جارە کە کردی ئەوەیانی تێ بکە یانی قەت سبحان اللە تا ئێستا نەمبینیوە بە تایبەت کە میوانیشمان یەت ڕەحمەت زۆربەی لێ. زۆری کاتەکان کە میوانی لێ کاک گەردی ماڵەکەمان ئەگەر ئەڵێ لەگەڵمان ڕاهاوڕای. ئاوی مریشکەکە خوا خۆشەویستانە لەبەر دەمی میوانەکەیا تامێکیەکە ئەڵێ قەت ئاوی مریشکی تۆ نە ناخۆش نەبوو لەبەر دەمی خەڵکەکەیا کە لێتی. کاک گەردی و هەموو پیاوانیش هاوڕان لەگەڵما ئێمەی پیاو ئەگەر بە ژن بڵێین دەستت خۆش بێ خواردنەکە و زۆر زۆر خۆشە تر لەو شوێنەیا ئەوەستێ ژن دەست ڕەنگینە نەخێر وانی تێگەی ئێمەی ژنان بەردەوام هەوڵی داهێنانەیە لە خواردن ئێمە خۆمان هەر لە داهێنانین. ئا لە ئێمەی ژنان داهێنان. ئەگەر پێمان بڵێی خۆشە هەوڵێین جارێک تر زۆر خۆشترە بۆ وایە دروست بە بکەین تەئکید وانیە؟ بۆ خۆ نمونە تۆ ئەتوانی قەرەخەرمانت دروست ناخۆشیش نەکردوە بێ تام بڵێ بڵێم. باس خۆشە قەرەخەرمان نا ناکەم. بۆ نمونە سوێرە ئەتوانی بڵێی ئەم جارە لێت نایەوە کەمی خوێی زیاتر تێ بکە نا کەمتری ئا تێکە واتا شێوازی ئا قسەکردنەکەت شێوازی زۆر شێوازی قسەکردنەکە زۆر وتنەکە گەورە زۆر بینێ زۆر ڕاستەوخۆ ڕۆڵی هەیە بڵێ یانی ئەم وەڵا جارە زۆر گەر سوێرە ناخورێ. ئەم جارە کە تامم کرد بڵێم چی بڵێم ئای مریشکەکەی تۆ قەت ئەوەنە ناخۆش نا ئەڵێ بڵێم ئەم ئای جارە هەوڵ بە مریشکەکە تۆزە خۆشە خۆشتر دروست هەوڵ بە خۆشتر دروستی کە هەر ئا ئەم بەخوا جار هەمان مانا ئەکا لە نا لای. ئاخر هەر خۆشترە شێوازی دەربڕینەکە ئەڵێی خۆشە بەس ئەم ئەزانی جارەش چی لێ نا ڕۆژان خان من خەمی میوانەکانم نییە کێن بۆ ماڵمان ئەزام ئەوان بە دڵیانە بە تەئکیدم نا لەوە بەس میوان هەر ئەم شتێکی بخەیتە بەردەست خۆ ناڵێ وەڵا ناخۆشە وانێ بەس وانیە؟ میوانیش من ئەڵێ خۆشە ئەڵێ ناخۆشە. پێشتر یەکسەر سەیری دەموچاوی ئەمەکەم ئەڵێم بزانم ئەم کە خواردی ئیماتی دەموچاوی چیم پێڵێ. هەمووانێ تەبیعەتمانێ واستەکەم ئەی ئەوانیش هەموویان ئاخر. ئەمەیان گیان. خەیار و تەماتە و ئێ کاهوو و پیاز کاهوو و پیاز و مەسەلەکەشت نەعنا پێ و گۆڕین ها. ڕێحانە و لیمۆ و. مەسەلەکەشی پێ گۆڕین ڕۆژان خان ئا ئا هاتەوە مەسەلەکەشی سەر پێ زەڵات. گۆڕیتی. وتم ئێ با ئەگەر بچینە لای باسی ئەمان کەین خواردنەکە. زۆری ئاخر ئەوێت. بەر زۆرمان هەیە. بە بەرنامەیەک و دوو بەرنامە تەواو نا نابین وەڵا. بەخوا با من خۆشەویستان تامی با چیکە بزانم. ئەی خۆشە تامێکی. تامی کە ڕۆژان خان گیان. بزانە. پێ بزانین وەی. تۆزێ خەرە خەرمانەکە بە تەنیا خۆی بزانین ئەڵێ ئەرێ چی. گۆشتەکە هەر نەگەشت. ئەرێ کاک ڕێناس گیان پێیان بڵێ گۆشتەکەمان بۆ بێنن. ها ئەوەی کە باسم کرد. چی باس کرد؟ تەبەن تەنانەت لە لێلانیشا کرتە نا نازم چی پێ بڵم بە قورئان. کرمەی دێ. کرمەی کرمەی وانە؟ ئەوە تایبەتمەندی قەرەخەرمانی کوردیە و یەکێکی ترە لە تایبەتمەندەکان. باوەڕکەن ئەوانەی کە تر لە بازاڕن قەرەخەرمانەکانی تر زۆرن زۆر زۆر تایبەتە کای وەڵا خۆی هەستەکەی نەرمە هەستەکەی ئاردە خۆی بەس ئەمە ڕێگە هەستەکەی قەرەخەرمانە خۆی کوردی و زۆر تایبەت و زۆر دەستاوێکی زۆر تایبەت خاتو ڕۆژان یاخوا زۆر دەست زۆر خۆش بێ خۆشە دەست عافیەتان بێ چاوە وەڵا خۆش بێ. تەباخەکەش کوژا بووە ئەرە وەڵا گۆشتەکەش گەیشت کێشەمان تەباخەکە بوو کوژا بوو وەڵا گینار وەڵا لێ هەر زۆر زۆر زەڵاتەکەش تایبەتە ئەوە تێستە بزانین. کاک دارا پێگەیشتووە بە تەواوەتی؟ ئەوە چاوەڕێم من تۆزە گۆشت بکەم بەسەریا و ڕای خۆم بڵێم بەڕاستی زۆر زۆر بە چێژە قەرە خەرمانەکە پڵاوەکەی سوودی زۆرە ئەم خواردنانە هەم سوکەڵەن زوو وتمان کرداری هەرس خێراکەن مرۆڤ کای خوا هەست بە تێرێتی ئەکا واتە بۆ ماوەیەکی درێژ هەستەکا زۆر تێرە باشە و لەگەڵ ئاوی گۆشتیشا قەرەخەرمان بەڕاستی تامێکی زۆر تری زۆر هەیە. تایبەتە. وەڵایی من نەمویست گۆشتەکەم ئاوی هەبێ بەس تر کێشەی تەباخەکەمان هەبوو. ئەو ئینجا مێشەیە پێتەوە نییە. ڕۆژان خان خۆی هەر خانمانی ژوان نەک پیاوانیش لاوە چاوا بن ئەوانەی کە زۆر خواردن ئاماداکەن کە مەتبەخەکەی خۆی لێ گۆڕێت و چێتە شوێنێک تر تۆزێر دروا یان خۆشە دەرەچێ بەس وەنیە؟ ئەها گۆشتەکە ئاوەکەی نەمبوایە خۆشتر بوو. وایە ئەها با ڕاستە. من بەس پارچەی زیاتر لەم وا گۆشتەش بەرین دەی بیرە بزانم. بێ بینەرانمان ناخۆش ئیشەڵا سفرە و خوانی هەموو نیشە. بینەرە ئازیزەکانمان ئیشەڵا. ڕازاوە بێ پڕ بێت لە هەموو ئەو خواردن و خواردنەوانەی کە خۆتان حەزتان پێیەتی. بەڕاستی قەرەخەرمان و گۆشت. خوا گۆشتەکە هێشتا هەر نەکوڵاوە. حەلی نیە. کوڵاوە؟ زۆری باش کوڵاوە ئەو گۆشت تۆزێ ئەو جیڕی زۆر خۆشە من حەزم لێتی باوەڕکە زۆر جیڕ نییە نازم چی بڵێم چی لە دوای مەرحەلەی خوار جیر چی پێڵێن هەر جیڕە پێ نەگەیشتووە کەمیشمە وەڵا من حەزەکەم خواردن ئەخورێت ئەوەی باشە. بە باشی بکوڵێندرێ. بزەبت وایە. حەزم لە شتی دەست و چاوت نەکوڵاند. خۆش بێ ڕۆژان خان. عافیەتان بێ ئەها ماندوو. بەڕاستی یاخوا. یەک لە یەک بەتامتر بوو خواردنەکان. خوا باشە عافیەتان ئەمە بێ. ئەمە پڵاوەکەی هیچ ڕۆنێکی تیا نەبوو وانیە؟ گیان بابە ڕۆن ڕۆنت تێکرد. تیا دوای کردت ئا بەسەر. ئەرەوڵا توانین زۆر کەم بەکار هەیە بێنین. بەس بە ئاوی گۆشتەکە لێنێ وانیە؟ وایە ئەوەش هەیە. ئەوەش هەیە و. تر هەر کەسە و بە ئارەزووی خۆی کەوتە سەر ڕەغبەتی کەسەکە. ڕاستە ئیتر ڕاستە. چۆنیان حەز لێ بێ توانن ئاوا ئامادەی کەن جا وایە قەرە بە خەرمانیش تەئکید. خواردنێکی زۆر تایبەتە ئیتر منیش جومعەیە و هەوڵەیەم. قەرەخەرمانە خۆی جومعە نزیکە ئەرە جەژنێکە وەڵا. وەکو جەژن ئاخر. وایە. نا زۆر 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 بەلەزەتە هەم زەڵاتەکان هەم قەرە خەرمانەکە بەڕاستی زۆر تایبەتە یعنی پێتان مجاملە بێ خۆ. ناکەم باوەڕکە نەمایم ساڵە ئەکرێ بڵێم من یەکێکە لە قەرەخەرمانە هەرە خۆشەکان کە خواردبێتم پێتان زۆر بێ زۆر خوا تایبەت بەس و زۆر زۆر ناوازەیە دەستەکانت خۆش بێ خاتوو ڕۆژان سەرت گیان خۆش بێ عافیەتان بێ یاخوا. لەش ساغ بن ئەمڕۆ بەڕاستی ئەرکتان کێشا لەگەڵ زۆر کاکەردی و سوپاس مناڵە دەکەم. جوانەکانیشان هاتوونە دێرە ئەوەنە جوانن ماشەڵڵا وەرن لە خەومان کردوون. بڵێ وەرن وەرە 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 بۆ لای ئێمە وەرە. وەرن بەلامان وەرن وەرە دێ وەرە ئامەد گیان وەرە ئامەد. بەخوا ئامەد خەویە و کەمێ نەخۆشیشە بەهۆی ئەم پەتایەوە هەر تاقەتی ئامەد نییە. تۆ وەرە حەزەکەم تۆ بی وەرە. وەرە ئامەد. کچی جوان دەی وەرە. چۆنی؟ چۆنی؟ یاخوا باش بی. وەرە با من دانیشم لەگەڵا تۆزە قسە بکەم. ناوت چییە؟ ئامەد بوو لێی دایە وەرە. ناوت؟ یارا. یارا. یارا زە یانی چی؟ چی؟ نازانی؟ یاران. یاران. ئافەرین. ئەی براکۆ ناوی چییە؟ ئامەد. ئامەد. چێشتی دەستی دایە خۆشە؟ ئا. حەزی لە چ شتێ چێشتێکی دایە؟ کەفتە کوبە فاسولیا برنجە سوورە تاکی ئەڵڵا ئەوکەیش. ئەڵڵا یەک یەک لیستی وت کفتە کوبە یافەرین. کە جوانە هەر ئەڵێ برنجی. هیوایەتی برنجی سوور و پەتاتە هێر نەڵێەوە. قەرەخەرمان قەرەخەرمانە خۆی بەخوا لەگەڵمانە. برنجی سوور زۆر خۆشە منیش حەزم زۆر لێیەتی. یاڵا قەرەخەرمانمان بۆ بخەنە قاپێکەوە بۆ خاتوو ناوەکەی یارا. یارە. یارا بزوێنی جوان. کورد. ئەوتا ئەو قاپەی بۆ بشۆم یان لێیەتی؟ جا نانا لێیەتی. کە بزانە قەرەخەرمانەکە خۆشە یاری گیان. یارە بزانە خۆشە. جا مناڵی ئێستا زۆربەی زۆری کێشەی ئەوەیان هەیە ڕۆژان خان کە هەیە خواردن هەیە نایخۆن بە تایبەت حەزیان لە خواردنە فاست فودەکانە تۆ فێری ئەمانە کردوون زۆرتر وانییە؟ خۆش بوو گەرم بوو. هەموو شتێکە هەیە. تخوا مناڵ مناڵی ئێستا زۆربەی زۆری وایە. یەک زەڵاتە ناخوات ئەماتە جاری هەر کێشەی لەگە تەماتەیە هەر گەورەترین کێشەی تەماتەیە. کە چەند بەسوودیشە. ماشەڵڵا شتی بەسوود بێ حەزیان لێی. حەزیان لێی نییە وایە. بۆ بێ هەموو ڕۆژ هەر برنجە سوورە و پەتاتەمان هەبێ. وەڵا برنجی سوور ناحەقی نییە برنجی سوور یەکێکە لە خواردنە زۆر خۆشەکان لە لای منیش ئینجا من لە ماڵی خۆما هەر نەزانم چی لێنم یەکسەر برنجێکی سوور و ئەگەر گۆشت و مریشکیش نەبێ پەتاتەیەک و زەڵاتێکی بۆ سوورەکەی نەوێ شێفێکی وانیە؟ باشی لە برنجە سوورە وەڵا. هەر لەوەیە؟ ها وەسفم کردەوە هەر لەوەیە؟ باشە. نا ئەتۆ لە برنجی سوورە برنجی برنجی سوور سوور تۆزێ شێفێتی نییە. ئیزعاجیش لێندرێ با باش بزانی ها ئەها. زۆر ناخۆش لێندرێ. بەخوا لێزانی نێوێ. بەخوا زۆر زۆر لێزانی نێوێ ئەم یەک شتیشی باشە وەڵا با شتێک باس کەم دەی. دۆشاوی تەماتە ماوەیەکە کەمی کردۆتەوە بەکاری نایەنێ تەماتە هێنێ خۆی ئاوەکەی گرێتەوە و لەگەڵ خواردنا لێنێ زۆر کەم بەتایبەت بۆ شلەکان زۆر زۆر حەزی لە زەڵاتەیە زۆر ئەی خۆشە دەی ئافەرین کوا قاپێکمان بۆ تێکەن خاتوو ڕۆژان دوای بۆ کاکە ئامەدیش باشە باش ئەم زەڵاتەیانە خوا یارە وەڵا. باش قەینا ئەم زەڵاتێ بخوا بۆنە وانیە؟ خوا باش. لەبەرەوەی ترشە و ئەڵێ لەبەر لیمۆکەی حەزی لێیەتی. ئا لەبەر حەزی لە ترشیە. خاتوو ڕۆژان زۆر زۆر بەخێر بێ دووبارە. دەستت خۆش بێ دووبارە ڕۆژان خان لە پیرەمەگرونەوە هەتاوەکو ئێرە بەخێر بێی سەر چاوان ڕێزمان هەیە بۆ هەموو بینەرە ئازیزەکانیشمان لە پیرەمەگرونەوە دووبارە دەستت خۆش بێ و ماندوو نەبن. یاخوا لەشت ساغ بێ. زۆر سوپاس. زۆر زۆر بەخێر بێی کابان بۆ خۆی دەستی دیارە و دەستاوی دیارە یاخوا لەشت ساغ بێ زۆر زۆر بەخێر بێی لەگەڵ خۆت و کاک هاردی و مناڵە چاوگەشەکانیش بەڕاستی ئەمڕۆ.